دیارە ساڵانی پێشووش کارەبا بە تایبەت هاوینی پێشوو کارەباکی باش بە هاوڵاتیان دراوە کە لە سەرو 20 کاژێرەوە بووە. هیوای ئەوە خوازین کە ئەم ساڵیش بەم شێوەیە بێ. تا ئێستا بڕینەکانمان لە سەعات و لە چەند سەعاتێکی زۆر کەمایە، نزیکەی 20 سەعات و زیاتر توانیومانە کارەبای نیشتمانی لە پارێزگای سلێمانیا بین و بە پشتیوانی حکومەت و وەزارەتی کارەبا ئینشاءڵڵا هاوینی ئەم ساڵیش هاوشێوەی هاوینی پار کە بەرنامەیەکی باشی پێدانی کارەبامان هەبوو بەردەوام بێت. سەبارەت بە پێوەری کارەبا ئێستا پێوەری زیرەک ئێستا لە چەند شوێنێک ینی بایکۆت کرا، کێشەی دروست کرد، گرفتی دروست کرد، سەبارەت بەوەی کە پسوڵە بە غەڵەت هاتووە، قسەتان لەسەرەوە چییە؟ ئێمە لە پارێزگای سلێمانیا نە بایکۆتمان هەیە نە پسوڵەی غەڵەتمان هەیە و بە تایبەت لێرە ئێمە لە دەرکردنی پسوڵە کەمێک دوا کەوتوین. ئەو کاتی کە پسوڵە دەرچوو ئینشاءڵڵا بە دڵنیاییەوە باشترین شێوە پسوڵەکان چاپ بکرێت. بەنداوەکان هەموومانی بینین ساڵانی پێشوو ئاوێکی باش هاتۆتە ناو بەنداوەکانی هەرێمەوە، بەڵام ساڵ وشکە ساڵیە و ڕێژەی بوونی ئاو لە بەنداوەکانمانە زۆر لە ئاستێکی نزمایە. ڕۆژانە یەکێکمان لە وێزگەی دوکان کارەکە، لە دەربەنی خانیش بۆ چەند کاژێرێک یەکێکمان لە ڕۆژانە کارەکات، بەڵام بە جیاواز لە ساڵانی پێشوو کە بەرهەمێکی باشی هەبوو دوو وێزگەیە. بەڵام ئەمە کاریگەریەکی دیاریکراوی بێ لەسەر پێدانی کارەبا، لەبەرەوەی 95% بەرهەمێنانی کارەبا ئێستا لەلایەن کەرتی تایبەتەوە لە وێستگە غازیەکانەوەیە. بەڵێ. کاک شێخ، پرۆسەی پێوەری سرێ تاوەکو چەندی تەواو بووە و ئەو بودجەیەی کە وەزارەتی کارەبا دابینی کردبوو لە ساڵی ڕابردوو تاوەکو چەندی جێبەجێ کراوە، پێتان دراوە بۆ چاککردنەوەی ئەو پرۆژانەی کە کێشەیان تیا بووە؟ پرۆژەی پێوەری زیرک 40% تەواو بووە، بەڵام پلانی وەزارەتی کارەبا حکومەتە کە تا کۆتایی ساڵ یا تەواو کرێ یا بڕێکی زۆری تەواو بێ ئینشاءاللە. بودجەش وەکو ئێمە بودجەیەکی دیاریکراومان هەیە لە داهاتی خۆمان بەردەوامە و تا ئێستا کارەکانی خۆمانی پێ کرد. سەرچاو سپاس بۆ.